لە ئەمڕۆدا شەپۆلێکی بارانبارین و بەفربارین ڕووی لە ناوچەکانی ئیدارەی سەربەخۆی سۆران کردووە، بەتایبەتی لە ناحیەی حاجی ئۆمەران و هەروەها لە ناحیەی وەرتێ کە لە ئێستادا بەفربارین لەم دوو شوێنە بەردەوامی هەیە و بە تایبەتتر ئەمەوێ باسی ناحیەی وەرتێتان بۆ بکەم کە لە ئێستادا بەهۆی هاتنی بەفر ڕێگای سەرەکی نێوان ئیدارەی سەربەخۆی سۆران و هەروەها ئیدارەی ڕاپەڕین ئاستەنگی هاتوچۆ دروست بۆ ئۆتۆمبیلەکان ناتوانن ئەم ڕێگایە بەکاربهێنن بەهۆی ئەوەی کەوا 5 سانتیمەتر بەفر باریوە و هەروەها ڕێگاکەی پێچی زۆری هەیە و ئەمەش بۆتە هۆکاری ئەوەی کەوا ئاستەنگی هاتوچۆ دروست بکات. من قسەم لەگەڵ چەند کەسێکی شارەدێی وەرتێ کرد، باسیان لەوە کرد کەوا بەهۆی ئەوەی کە ئامێری ڕاماڵینی بەفریان نییە، ئەوان ناتوانن لە کاتی هاتنی بەفر بە خێرایی ڕێگاکە پاک بکرێتەوە، بەڵکو دەبێت چاوەڕوانی ڕاماڵینی بەفر لە با بڵێین ئەو ئامێرانە کە لە حاجی ئۆمەران و هەروەها لە چۆمانەوە هەیە تاوەکو دەگاتە نەحیەی وەرتێ لەوێوە ئەو کات ڕێگاکە خاوێن بکرێتەوە و هەروەها لە ئێستادا لە سەرجەم چیاکانی دەوروبەری ئیدارەی سەربەخۆی سۆران بە شێوەیەکی گشتی بەفربارین بەردەوامە لە چیای کۆڕەک و هەروەها هەندرێن و هەڵگۆرد و هەروەها نەحیەی حاجی ئۆمەران و وەرتێ و گشت ئەم شوێنانە قەزای مێرگەسوور و دەڤەری بارزان ئەو شوێنانە کە باسم کرد لە ئێستادا بە ڕێژەی جیاجیا و هەروەها بارانبارینیش تیادا لە سەنتەری شارەکان و هەروەها ئەم شوێنانەی کە با بڵێین دوورترن بەراورد بە ناوچە شاخاویەکان بارانبارینی مامناوەند و لەسەرخۆ و لە هەندێک شوێنیش زۆر خێرا بەردەوامیان هەیە. بە گوێرەی پێشبینیەکانی کەشوهەوا لە چەند ڕۆژی داهاتوو ئەگەری ئەوە هەیە کەوا بەفر تاوەکو نێو سەنتەری شارەکانیش بێت و و پلەکانی گەرما بۆ ژێر سفر لە شارەکانیش دادەبەزن بەتایبەت ناوچەکانی ئیدارەی سەربەخۆی سۆران و ئەو ناوچە شاخاویانە کە لە ئێستاشدا وەک ئاماژەم پێدا. و شتێکی تریش ئەمەوێ ئاماژە پێبدەم لە قسەکانم ئەوەیە کە بەشێک لەو هاوڵاتیانەی کە لە ناوچە شاخاویەکاندا دەژین بەهۆی ئەوەی کە تاوەکو ئێستا تەنها یەک بەرمیل نەوتیان وەرگرتووە ئەمە ئاستەنگی بۆ دروستکردن و ئەوان لە ئێستادا هەوڵ دەدەن کەوا سۆپای دار بەکاربێن تاوەکو لەم کەشە ساردەی کە لەم هەفتەیەدا ڕووی کردۆتە ناوچەکانی ئیدارەی سەربەخۆی سۆران بتوانن خۆیان پارێزن و داواکارن بە خێرایترین کات بەرمیلێکی تر بۆیان دابین بکرێت تاوەکو بتوانن ئەوانیش سۆپای نەوت بەکاربێن و خۆیان بەدوور بگرن لە بڕینی دار.